بەڵێ، بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم پرسە گفتوگۆکەین لەگەڵ بەڕێز دکتۆر نەوزاد هێتوتی، شارەزای سیاسی و مامۆستای زانکۆ لە دهۆک لەگەڵماندا. دکتۆر سڵاوتان لێ بێت و کاتتان باش. سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا زۆر بە ئاسانی لەسەر کار لابرا، بەڵام دوای 15 جار دانیشتن لە 7/1/2023 ئەنجا توانی ببێت بە سەرۆکی ئەنجومەنی نوێنەران، واتە زۆر بە زەحمەت گەیشتە و شوێنە، بەڵام زۆر بە ئاسانی لابرا. بۆ؟ بەڵێ، زۆر سپاس. بێگومان لادانا کێڤین مەکارسی یعنی کارگەرییا خۆ هەیە، یعنی بەتایبەتیش کارگەری هەیە لەسەر کۆی پرۆسەی سیاسی لە ئەمریکا. ئێمە ئەزانین لە راپۆرتی ئێوەشدا ئاماژە پێکرا کە خالە گرنگەکان بینە سەبەبی ئەوەی کە کێڤین مەکارسی لە پۆستی سەرۆکی ئەنجومەنی نوێنەران لابدرێت. دوو سێ خاڵی گرنگن. هەندێک خاڵ پەیوەندی بە کۆمارییەکانەوە هەیە، حیزبی کۆماری، و هەندێکیش پەیوەندی بە دیموکراتەکانەوە. ئەوی پەیوەندی بە کۆمارییەکانەوە بەتایبەتیش ئەوانەی نزیکن لە دۆناڵد ترامپ، دوو سێ هۆکاری سەرەکی بوو. هۆکاری یەکەم ئەوە بوو ئەوانەی کە زیاتر لە دۆناڵد ترامپ نزیکن دەیانەویست کێشەیەکی گەورە بۆ جۆ بایدن دروست بکەن و حکومەتەکەی تووشی shutdown بکەن بای ناتوانێت هیچ شتێک بکات. لەبەر ئەمەش بە ناچاری یعنی لە بیرمان نەچیتن بەشێکی هەر زۆری کۆماریەکان لەگەل دیموکراتیەکان ڕێککەوتن لەسەر ئەوەی کە پرۆژە bill ە پێشکەش بکەن، پەسەند بکەن کە پێی دەگوترێتن stopgap funding bill، کە پێی دەگوترێتن بۆ ئەوەی ئەو gap ە دروست نەبیتن پارەداری حکومەت بکرێت تاکو بودجە پەسەند بکرێتن. لەبەر ئەمە ئەو هەشت ئەندام پەرلەمانە یاخود ئەو هەشت ئەندام نوێنەرەی کە لە نزیک دۆناڵد ترامپ بوون دژی ئەو بڕیارە بوون و پێیانەوە بوو سەرۆکی پەرلەمان کە لە کۆماریەکانە دەبێ یارمەتی دیموکراتەکانی نەدابا بۆی ئەو پرۆژە یاسا پەسەند بکرێت، ئەو یاسا پەسەند بکرێتن. ئەمە خاڵی یەکەمە. خاڵێکی دیتری زۆر باسی دەکرێت ئەوەیە کە پێیانەوە بوو پێیانەوەی سەرۆکی پەرلەمان کە لە کۆماریەکانە ڕێککەوتنێک هەیە یاخود ڕێککەوتنێکی نهێنی هەیە لەگەل جوو بایدن یاخود ئیدارەی بایدن بۆ ئەوەی یارمەتی ئۆکرانیا بدرێتن. هەرچەندە لەو پرۆژە یاسای کە پەسەند کرا ئەو یارمەتیە تێدا نییە، یعنی ڕاوەستانراوە حتا بزانن کە لە دواتر چۆن دەتوانن یارمەتی ئۆکرانیا بدەن، چونکە ئێستا یارمەتیەکان بەپێی ئەو یاسای کە پەسەند کرا تەنیا بۆ خەرجیەکانی حکومەتە. بەڵام ئەوان پێیان وایە کە کیڤن زیاتر هاوکار دەبیت بۆ ئەوەی لەگەل ئیدارەی بایدن کار بکات بای چون بتوانن یارمەتی ئۆکرانیا بدەن. ئەمە هۆکارێکی ترە. و ئەوانەی کە پەیوەندیان بە دیموکراتیەکانیشەوە هەیە کە یعنی جێگای پرسیارە بۆچی ئەوان یارمەتی مەسەن ئەوهەش ئەندام پەرلەمانە ئەدەن بۆ ئەوەی سەرۆکی پەرلەمان لە کار بخرێت. یەکێک لە هۆکارەکان ئەوە بوو کە ئەوان من زیاتر پێیان وابوو ئەگەر مەسەن ناسەقامگیریە لەناو پەرلەمانی ئەمریکا دروست ببێت، یعنی لەناو کۆماریەکان ئینشقاق دروست بێت، احتمالە لەسەر ئاستی سیاسی و لە ڕای گشتی لە بەرژەوەندی دیموکراتیەکان بیتن و پێیان بڵێن کە مەسەن کۆماریەکان ئینشقاقیان تێدا ناسەقامگیری دروست دەکەن، یعنی یەکگرتوونین. ئەمە احتمال لەسەر ئاستی ڕای گشتی لە بەرژەوەندیان بیتن. خاڵێکی دیتریش یعنی لە بیرمان چی لە مانگی ستەمبەر مەزی یعنی هەندێک step ی هاوێش کە دژی دیموکراتیەکان بوو، بەتایبەتیش ئەوەی کە پێگوترێت لادان یا عەزلکردنی سەرۆکی کۆمار یاخود بایدن، هەندێک step ی هاوێشت کە بۆ ئەوەی ئەو پرۆسە دەست پێ بکات لە ئەنجومەنی نوێنەران. هەرچەند ئەو پرۆسە سەرناگیر لە بەرکو حتا لە ئەنجومەنی نوێنەرانیش دەرباز ببیت لە سێنات زۆرینەنە و دەتوانێت ئەو پرۆسە ئەوە بکەن ڕابگرن، بەڵام ئەوەش وای کرد بۆ هەندێک نیگەرانی لەلایەن دیموکراتەکان دروست کردبوو. و خاڵی سێیەمیش پێیان وابوو یعنی کیڤن زۆر کەسێکی ئەوە نییە، ڕاستگۆ نییە، یعنی زۆر جار لە هەڵویستەکانی پاشگەزەر دەبیت، بەتایبەتیش ئەوەی کە پەیوەندی بە کەسی دۆناڵد ترامپ و impeachment ی ترامپەوە هەبوو زۆر یارمەتی دیموکراتیەکان نەدا. یعنی ئەم هەردوو کارە یعنی چ لە دیموکراتیەکان و لە چ کۆماریەکان بوونە سەبەبی ئەوەی کیڤن لەو پۆستە لا بدرێت. بەڵێ، پێتان وایە ئەمەش بە شێوەیەک لە شێوەکان ئێستا ململانێی پێشوەختەی هەڵبژاردنە؟ بێگومان ئەوە یەکێکە لە فاکتەرەکان، یعنی ئێمە بزانین لە نێوان دیموکراتەکان و جمهوریەکانیش یعنی ململانێکی زۆر هەیە، بە تایبەتیش ئێستا لە بیرمان ناچێت ئەگەر تو سەیری کۆماریەکان بکەیت دۆناڵد ترامپ بەپێی هەموو ڕاپرسیەکان لە پێشەوەیە، ئەمەش خاڵێکی هەم مەترسیدارە بۆ دیموکراتیەکان و هەم تەنانەت بۆ جمهوریەکانیش، یعنی تەڕادەک ئێستا مایک پێنس هەیە، زۆر مایک پامپیۆ هەیە، ئەوانەیش کاندیدن، بەڵام لە بەپێی هەموو ڕاپرسیەکان ئێستا هەواداری دۆناڵد ترامپ یاخود ئەوانەی پاڵپشتی دۆناڵد ترامپ دەکەن لە یعنی زۆرینەی دەنگەکان لەگەل ئەوانە لە جمهوریەکان. بێگومان ئەوەش یەکێکە لە هۆکارەکان. بەس بە شێوەیەکی گشتی دەتوانین بڵێین بە شێوەیەکی گشتی یعنی دوای ئەو لادانی سەرۆکی ئەنجومەنی نوێنەران، یعنی ئێستا قەیرانێکی تر ڕووبەڕووی ئەمریکا دەبیت. بۆ نموونە ئێستا مەسەلەی پەسەندکردنی بودجە لە ئارادا چون پەسەند بکرێت دەبیت بە زووترین کات سەرۆکێکی تر بدۆزرێتەوە یاخود دەستنیشان بکرێت، وەکو جنابیش ئاماژە پێکرد لە ڕاپۆرتەکەدا. ئەمەش بێگومان سەختە چون دەتوانن دوای 15 خول. توانیان ئەو سەروک ئەنجومەنی نوینەران هەڵبژێرن چون دەتوان یەکی تر هەڵبژێرن یعنی بێگومان ڕێگری زۆر دەبیتن. ئەوە خاڵێک ئەمە خاڵێ دام مەسەلەی ئۆکرانیا و پاڵپشتی ئۆکرانیا پێویستی بە پرۆژە یاسا هەیە پەسەند بکرێت لە هەندوو ئەنجومەن هەم ی سنات هەم ی نوینەران بێگومان ئەمەش کێشەیە و خاڵێ دیتری سەر ئاستی ناوخۆ و لەسەر ئاستی دەرەوە بێگومان جیوازی ئێکجار زۆر لە نێوان هەردوولادایە بە تایبەتیش ئەوەی پەیوەندی بە حەتا بە کیزی ئیرانیشەوە هەیە. بەڵێ دکتۆر گەر بە کورتی وەڵام بەیتەوە سوپاست دەکەم. باستان لەوە کرد کە تا ئێستاش دۆناڵد ترەمپ لە پێشە، دەتوانین بڵێین ئەم لە پێشبوونەی ترەمپ بۆ گەڕێتەوە؟ ئەمە چەندین جارە ترەمپ دۆسێی یاسایی ڕووبەڕوو دەکرێتەوە بە ئامانج لە لێدان لە ترەمپ، بەڵام هەموو جارە ترەمپ لە دادگاکان دێتە دەرەوە و براوەیە. بێگومان زۆر زۆر باوایی هەیە دوسێ هەیە لە دژ ترامپ بەکار هینراوە یەکێک لەوانە هەرێشەکردنە سەر کاپیتاڵی واشنتۆن لە 2020 کە ئەگەر بیرتان بێتن ئەوە یەکێک لە دوسێیەکان بوو. دوسێیەکی تر مەسەلەی ئۆکرانیا بوو کە گوشاری لەسەر زێلێنسکی دروست کرد بوو وابزانم لە 2019 بوو کە بۆ ئەوەی شتێک بکات یعنی بەڵگەیەک بتە دەست دۆناڵد ترامپ لە دژی بایدن بەکاربینی لە پرۆسەی هەڵبژاردنەکان و ئەوی تریشە مەسەلەی scandal ە. ئێستا دوسێیەکی تریش هاتوتە پێشەوەی مەسەلەی زیادبوونی داهاتەکە، بەڵام لە هەموو ئەوانەشدا وەکو ئاماژەمان پێکرد حتا ئێستاش نەیانتوانیە نەک لەسەر ئاستی گشتی نە لەسەر ڕێی عام یعنی وا بکەن لە پێگەی ترامپ لاواز ببی یان خود پێگەی ترامپ لاواز ببیتن. ئەمەش یعنی نازانم هوکارەکە کە خەلکی ئەمریکا یا خود ڕای گشتی لەسەر ئاستی ناوخواروکە بەشێک لە سیاسەتەکانی دۆناڵد ترامپ پێیان باشە، بە تایبەت ئەوەی پەیوەندی بە immigration ەوەیە کە دۆناڵد ترامپ زۆر جەختی لەسەر دەکات، یعنی مەسەلەی سنووردار، یعنی بەهێزکردنی سنوورەکان، ڕێگەی گرتن لەوەی کە immigration یا خەڵکی refugee نە داخلی ئەمریکا نەبیت، مەسەلەی بە tax ەوە هەیە، مەسەلەی زۆری بابەتی ناوخۆی ئەمریکاوە هەیە، تەنانەت ئەوەی پەیوەندی بە مەسەلەی پارە سەرفکردن لە دەرەوەی ئەمریکا، مەسەلەن لە شەری ئۆکرانیا بێ، عیراق بێ، ئەفغانستان بێ، کە پێیان وایە یعنی زیاتر بۆچوونی دۆناڵد ترامپ باشترە لەوانەی کە لای دیموکراتیەکان دیت. بەڵێ بەڕێز دکتۆر نەوزاد هێتوتی شارەزای سیاسی و مامۆستای زانکۆ لە دهۆکە لەگەڵماندا بوو سوپاس بۆ ئەو کاتەی بە ئێمەتان دا دکتۆر.